لە ڕۆژی قیامەتا بگەینە خزمەتی خوای پەروەردگار و بە بینینی خوا شاد بین. خوای گەورە دەفەرمێ کەلا ئینهم عن ربهم یومئذ لمحجوبون ئەهلی دۆزەخ یەکێک لە عقوبەکان و سزاکانی کە پێیان زۆر بێتاقە دەبن پێی ئەوەیە لە بینینی خوا بێبەشن بەڵام ئەهلی بەهشت خوای گەورە بە چاوی خۆیان دەبینن بگا خزمەتی پێغەمبەران سەلامی خوای لەسەر بێ 124 هزار پێغەمبەر بۆ سەلامی خوای لەسەر بێ هەر ناویانە نەبیستوە زۆربەیان لە ڕۆژی قیامەتا بڕۆ لەگەڵیانا دانیشە، بڕۆ کۆشک و تەلارەکانی ئەوان سەردانیان بکە، بیان بینە، با عیبادەت و خواپەرستی بکەم، من چیم داوە لە شەیتان و ئیبلیس، چیم داوە لە فیرعەون و ئەبو جەهل و زاڵم و ستەمکارەکان، بۆچی خۆم بکەمە هاوڕێی ئەو بەدبەختانە کە خوا ڕقی لێیانە؟ بۆ لە بینینی خوا و لە خۆشەویستی پێغەمبەران سەلامی خوای لەسەر خۆم بێبەش کەم تەنها لە پێناو دنیایەکە هیچ قیمەتێکی نییە کورد وەتەنی تورێ قوڕاوی نایەنێ هیچ قیمەتێکی نییە با بە خۆماندا بچینەوە ڕێگای حەق و ڕاستی هەڵبژێرین ڕێگای ڕزگار بوون و نەجات بوون هەڵبژێرین ئەویش بەوەی ئیمان و کردەوەی چاک لەگەڵا بێ پشتیوان بەخوا لە دوای مردنمان هەموو خۆش و شادیەکان ڕوومان تێکات.